ئەمە ئەو ئۆتۆمبێلە کراونە بێ سەرەتایەیە کە لە شاخی گۆیژەوە هەڵدێرا لە لۆفەکان و کەوتە خوارەوە، لە ئەنجامدا حەو کەس بریندار بووە، گەیەنراونەتە نەخۆشخانەی شار کە دوو پیاو و دوو ئافرەت و سێ منداڵ بریندار بووە، خۆی هەشت سەرنشینی تێدابووە، بەڵام حەوتیان بریندارن، یەکێکیان برینەکەی سووکە وەکو بریندار هەژمار نەکراوە، بەڵام ئەوەی کە هەبووە ئەم خێزانە لە ماڵی دوو خێزان بوون لە ماڵی خزمێکیان گەڕاونەتەوە، لێرەوە گەڕاونەتەوە لەسەر شاخی گۆیژەوە، بۆیە کۆنترۆڵی لەدەستداوە و هەڵدێراوەتە ئێرە. ئەمەیە ئەو ئۆتۆمبێلەیە کە ئێوارەی ئەمڕۆ کەوتە ئێرەوە، بەڵام ئۆتۆمبێلەکە دوای چەند کاتژمێرێک دۆزرایەوە بەهۆی ئەوەی کە دیار نەبوو کەوتۆتە پشتی ئەم دارانەوە، ئەمە دارەکانن کە لێرەیە، بۆیە ئۆتۆمبێلەکە لێرەیە کە دوو پیاو و دوو ئافرەت و سێ منداڵ بریندارن. بریندارەکان ڕەوانەی نەخۆشخانە کراون، بەڵام برینەکانیان سەخت نییە بۆیە تا ئێستا بە دیاریکراوی نازانرێت کە هۆکاری سەرەکی ئەم ڕووداوە چی بووە بەڵام ئەوەی کە هەبووە بەهۆی ئەوە بۆ کە کۆنترۆڵی لەدەستداوە و کەوتۆتە خوارەوە بۆیە هەشت کەسی تێدا بۆ ناو ئۆتۆمبیلە زۆر پێیان سەیراڵێن چۆن هەشت کەس لێرە جێ بووەتەوە بۆیە هەندێک لە سەرنشینەکان منداڵ بوون چوار منداڵی تێدا بووە دوو پیاو و دوو ئافرەتیشی تێدا بووە حوتیان بریندارن دانیشیان بە سەلامەتی دەرچووە بۆیە من قسەم لەگەڵ سەرچاوەیەک لە نەخۆشخانەی شار کرد باسی لەوە کرد کە برینەکانیان سووکە ڕەنگە لە کاژمێر دوانزە و یەکی ئەمشەو ڕەوانەی ماڵەوە بکرێنەوە بەڵام ئەوەیەک کە تا ئێستا ئۆتۆمبیلەکە دەرنەکراوە لێرە لێرەیە بە هەمان شێوە تاوەکو ڕۆژ هەبێتەوە و ڕێکارێکی بۆ گیرێتە بەر لەبەری کە لەناو دارەکانە لێرە دارەکان چڕن ئەو دارستنەوەرانی کە کەونە بناری شاخی گۆیژەوە بۆیە ئەبێت ڕێکارێکی بۆ بگیرێتە بەر تاوەکو بە شێوازێکی دروست ئۆتۆمبیلەکە بهێنرێتە دەرەوە، ڕاستە زیانی بەرکەوتووە بەڵام بۆی کە زیانەکانی کەمتر بن. ئەمە ئەو ئۆتۆمبیلەیە کە زیانی بەرکەوتووە بەم شێوەیە جامی شکاوە و بۆنیتی بەو شێوەی لێ هاتووە بۆیە کە لە یەکەم لۆفەیە کە سەرەکەویتە سەرەوە لە یەکەم لۆفە ئەم ڕووداوە ڕوویداوە.